بینەرانی بەڕێز ئەم کاتەتان باش، خۆشحاڵم لە بەرنامەیەکی تری کلینیکدا بە ئێوەی ئازیز شادەبمەوە. لەم کاتەدا کە پرۆسەی بەرەنگاربوونەوەی کۆرۆنا هاتۆتە قۆناغێکی ترەوە و تا ڕاددەیەک بەرەو ئەوە ئەڕوات کەوا ژیان نزیک ئاسایی ببێتەوە لە ناو سەنتەری شارەکانیشا. بەڕاستی ئەمەم ئەوە ناگەینێ کە ئێشتا کۆرۆنا تەواو بووە و پێویستە هەر ئەو مەترسیانەی کە هەیە پێویستە هاوڵاتیان بە هەمان شێوازی کە مانگێک لەمەو پێش چۆن بیر لە کۆرۆنا کرایەوە ئێستاش هەر بەو شێوازە بیر بکرێتەوە و لەم قۆناغەی ئێستادا پرۆسەی تاکپارێزی واتە ئەو کەسە خۆی خۆی بپارێزێت و ئەو ڕێنمایانەی کە ئەمە بۆ نمونە بۆ نزیکەی مانگێک زیاترە هاوڵاتیان لە ماڵەکانا مابوونەوە و زۆربەیان بەدواداچوونیان ئەکرد لە میدیاکانەوە بۆ پرۆسەی کۆرۆنا چی هەیە و ڕێگە و چارەی چییە و شێوازی خۆپاراستن چییە و زۆر بە دوور و درێژی لە هەموو میدیاکانەوە ئەمە بڵاوکراوەتەوە هەموو تاکێک ئێستا ئەبێ هۆشیاری تەندروستی ئەوەندە هەبێت کە بزانێت چۆن خۆی ئەپارێزێت لەم پرۆسەیە. چۆن خۆی ئەپارێزێت لەوەی کەوا توش نەبێت لەبەرئەوە لەم قۆناغەدا پێویستە هاوڵاتیان ئیتر خۆیان چارەسەری ئەو وەزعە بکەن بەوەی کەوا پرۆسەکە بە خۆپارێزییەکی باشەوە ئەو رێنمایانەی کە هەیە چۆن لە ماڵا تەتبیق ئەکرا ئێستا پێویستە کە یەتە دەریشەوە بە هەمان شێواز تەتبیق بکرێت و ئەو پرۆسەیە بەردەوام بێت چونکە تا ئێستا ئیعلان نەکراوە کە کۆرۆنا تەواو بووە بەڵام تا ڕادەیەکی باش کەم بۆتەوە و ڕیویوەتەوە، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێت کە ئیتر کۆرۆنا نەماوە. لەبەرئەوە پێویستە بە هەمان شێوازی پێشوو هاوڵاتیان هوشیاری تەندروستیان کە ئەم ماوەی مانگە زیاترە وەریان گرتووە لە ڕێگەی میدیاکانەوە پێویستە ئەوانە تەتبیق بکەن و جێبەجێی بکەن لە کاتێکا کە یەنە دەرەوە بۆ ئەوەی کەوا ئەوەی تا ئێستا کراوە ئێمە بەرەو قۆناغی ئەوە بڕۆین کە کۆتایی بە تەواوەتی بە پەتاکەیا بێت بەو شێوازە ئەبێ پێویستە خۆمان لەو ڕێنمایانەیە دیسانەوە بە شێوازێکی وا بێت کە لە پەتاکە دوورکەوینەوە. لە هەمان کاتا ئێمە باس لە بەدەل لە کۆرۆنا باسی نەخۆشیە درێژخایەنەکانیش ئەکەین و ئێمە چەندین جار لە هەڵقەکانی پێشوە باسمان لە نەخۆشیەکانی شەکرە و زەخت و چەوری خوێن و نەخۆشیەکانی دڵ کردوێتەوە بەڵام ئەم ئێوارەیە حەزمان کرد میوانداری بەڕێز کاک دکتۆر شاخەوان سایب زۆراب بکەین پسپۆری نەشتەرگەری جوانکاری و سوتاوی بۆ ئەوەی باسێک لەو نەخۆشانەش ئاوڕێک لەو نەخۆشانەش بەینەوە کە زیاتر پەیوەندیان هەیە بە سوتاوی و جوانکاریەوە. کاک دکتۆر بەخێر بێیت. لەم فەترەی پێشوە کە هاوڵاتیان لە ماڵەکانیان مابوونەوە و ئێوەش چەندین نەخۆشی سوتاویتان هەبوو و نەخۆشانی کە جوانکاریان هەبوو ڕێنمایەکانتان چی بوو بەو نەخۆشانە و چۆن بەبێ ئەوەی کە عیادە هەبێت سەردانتان بکەنەوە چۆن مامەڵەتان ئەکرد لەگەڵیانە؟ بەڵێ سوپاس بۆ بەڕێزتان و سوپاس بۆ کارمەندانی تەلەفزیۆنی گەلی کوردستان و هیوادارین سوود بگەین بە هاوڵاتیان لەم بەرنامەیەشا ئێمەش بەشی ئێمە وەکو سوتاوی لەگەڵ ئەوەی کەوا ئێمە ڕاوێژکاریەکانمان بەیانیان هەبوو و بەردەوامیش خەفارەتمان هەر هەبوو ئێشکگری پێ ئەڵێن لە سوتاویە ئەمە بەشێکی زۆر لە نەخۆشان کەوا توانیویانە سەردانمان بکەن ڕێنمایی کران و چارەسەر کراون بەڵام لەم لەو کاتێک قەدەغەی هاتوچۆ بوو خۆمان هەموو باش ئەزانین هاتوچۆکان و یان ڕێگاکانی گواستنەوەی نەخۆش بۆکو پاس و تەکسی و ئەمانەش هەر وەستا بوو لەبەرەوە بەشێکی زۆر لە نەخۆشەکان نەیانەتوانی بێنن ڕاوێژکاریەکانی بەیانیان ئەمەش هەر وەکو بەشەکانی کە کە وەکو بەڕێزیشتان کەوا توان لە ڕێگەی ئۆنلاینەوە بە ڕێگەی هێڵەکانی ڤایبەر و وەتسەپ و ئەمانە پەیوەندی بە پسپۆڕەکانمانەوە کراوە ئەوان لەو ڕێگایانەوە ڕێنمایی کراون ڕەسمیان بۆ نێرراوە لە رێی ڕەسمەکانەوە وەڵام دراونەتەوە کەوا چی پێویستە بکرێ و ڕێنماییش کراون کەوا ئەوانەی کەوا پێویستە بێنە نەخۆشخانە هەر هەر چۆنێ بێ کەوا بازگەکانمان لێ ئاگادار کردبنێتەوە بەهۆی ئەو نامەی کەوا بۆمان ناردووە کەوا ئەم نەخۆشە پێویستە بگاتە لامان پێویستە بێتە نەخۆشخانە ئەمە زۆر گرنگە کەوا ئێمە لە نەخۆشخانە چارەسەری بۆ بکەین. چونکە هەندێ نەخۆش هەبوو جگە لەوانەی کەوا سوتاویە و چارەسەرەکەیان نابێت دوابخرێ و شێرپەنجەشمان هەبوو شێرپەنجەی پێست کە ئەوانیش بەڕاستی. هەر نابێ دوا بخرێ کارەکانیان ئیشەکانیان بۆ بکرێ. ئێمە لەگەڵ ئەوەشا ئەو ڕاوێژکارییەمان هەبوو بەیانیان ئەو نەخۆشانەمان نەبینی، نەشتەرگەریشمان هەر بەردەوام بوو بۆ هەموو نەخۆشیەکی سووتاوی و بۆ شێرپەنجەکان و هەندێ ناڕێکی زگماکیش کەوا هەر ئەویش پەیوەندی بە کاتەوە هەیە بە تایبەتی ئەوانەی کەوا مەڵاشوویان ناڕێ دروست نەبووە ویان لێویان بە تەواوی دروست نەبووە ئەمانە بە پێی کاتە لەو کاتەیا ئەبێ نەشتەرگەریەکەی بۆ بکرێت دوا بکەوێ زیان لە قسەکردن و ئاخافتنی ئەیات لە پاشەڕۆژا ئەمانەش هەر بەڕێ کراون هەتا ئێمە توانیمان لەو کاتەیا نەشتەرگەریەکی زۆر دەگمەنیش بکەین بۆ نەخۆشێکی بەرکەوتەی سوتانی کارەبا کە بەهۆی کارەباوە دەستی و قاچی سوتانێکی زۆری توشبوو بوو کە بەشە هەستیارەکانی وەک دەمارەکانی جوڵە و خوێن و ئەمانەی بەدەرەوە بوون پێویست دەکرا داپۆشرێ، جۆرێک لە نەشتەرگەری مایکرۆسکۆبی ورد هەیە کە کاتێکی زۆر ئەخایەنێ دە کاتژێری خایان، ئێمە توانیمان بە هاوکارییەکی خۆبەخشانەی ستافەکان بتوانین لەو کاتی کەرەنتینەیا ئەو نەشتەرگەرییە گرنگەش بۆ ئەو هاوڵاتییە بکەین و شکور بۆ خودا زۆر سەرکەوتوو بوو. نەشتەرگەریەکی باشمان بۆ ئەنجام دا. ئێمە لەگەڵ ئەو کارانەشا کەوا ئاوا کردوومانە ڕێنمایە تەندروستیەکانیشمان جێبەجێ کردووە. ئەوانەی کەوا لەلایەن بەڕێزتانەوە وەک سەندیکا و لەلایەن بەڕێوەبەرایەتی تەندروستی و وەزارەتی تەندروستیەوە دەرکراون. ئەو ڕێنمایانەش کراوە بۆ ئەو نەخۆشانەی کەوا هاتوون بۆ لامان کەوا چۆن بە کەمی بێن و هاوەڵیان زۆر لەگەڵا نەبێ بەڵێ پڕ. و لە کاتی دیاریکراوا بێن و چۆنیش بە پارێزراوی بێنە ژوورەوە و ستافەکانی خۆشمان بە هەمان شێوە پارێزراو بن. زۆر باشە کاک دکتۆر دەستت خۆش بێ ئێمە ئێمە ئەچینە لای پەیوەندیەکانمان کاک کاک محەمەد لە دەربەنی خانەوە. دکتۆر گیان. سەرچاو. وەڵایی پرسیارێکم هەیە. بەڵێ فەرموو. وەڵایی کچێکمان هەیە دەموچاوی هین بووە ئەوە وەکو زیپکە و شتی وای لێهاتووە زۆر ناڕەحەتە پێی. زیپکەی و شتی هەیە لە دەموچاوی ئەڵێ؟ بەڵێ. بەڵێ عومری چەنە کچەکەتان؟ وەڵا تەقریبەن عومری شووی کردیە تەقریبەن 35 ساڵ ئەکات. 35 ساڵە؟ بەڵێ. بەڵێ ئەی حەتمەن سەردانی دکتۆری پێستی کردووە و ئەوانە؟ بەخوا نەی نەیکردیە کاک دکتۆر هەر ئەوە دەوری دوو مانگە. بەڵێ بەڵێ. تۆ پرسیارێکت هەیە بۆی بۆ جوانکاری وانە؟ خۆی ئەمە ڕێنمایەکی ئەکەین ئەم کاکەیە کەوا یەکەم باشترە کەوا پەیوەندیەکە لەگەڵ دکتۆرێکی پێستا بکا بۆ زیپکە و ئێمە توانین ڕێنمایی بکەین و و ژمارەکەشی بگەینین دەست دکتۆرێکی پێست و ئەبێ وێنەکەشمان بۆ بنێرێ بۆ ئەوەی ئەو زیپکانە بزانین لە چ ئاستێکایە ئایا زیپکەی مامناوەندە یان زۆر بەقوەتە یان زۆر قوڵن یان زۆر دا چۆنە بڵاوبوونەوەکەی لە دەموچاویا چۆنە چونکە ئەمانە پێویستەکە ئەو پزیشکە بیبینێ هەر جۆرێک و چارەسەرێکی خۆی هەیە و جۆری پێستەکەی چارەسەرێکی تایبەتی خۆی هەیە ئێمە ژمارەکەی بەڕێزت وەرەگرین لە پاشان بۆی کەوا زیاتر بە وێنەوە لەگەڵ بەڕێزتا ئەو شتە و لەگەڵ پزیشکێکی پسپۆڕی پێستا ئەو چارەسەری ئەو کێشەیەی بۆ بکەین و ڕێنمایی باشت دەکەین. زۆر باشە دەست خۆش بێ ئێستاش هاژە خان لە سلێمانیەوە بەڵێ. شەو باش کاک دکتۆر گیان باشی؟ شەو باش. زۆر سوپاس وەڵاهی بێزەحمەت من شەکرەم هەیە بەڵێ. ئینجا ئەنسۆلین بەکار ئەهێنم حەبی کلوکۆفێجیش ئەخۆم قاچم زۆر زۆر ئێشە حەبی بریغابالینیش ئەخۆم بەڵێ. بس ئێستا کێشەکەم ئەوەیە ئەو پەنجەی دەستیشم ئەیەشێ پەنجەی تەنیشت پەنجە توتەکەم کە ئەنوشتێتەوە پێ بە دەست ڕێکی کەمەوە. پەنجەی قاچت یا پەنجەی دەستت؟ دەستم. دەستت ئەیئێشێت؟ بڵێم دووهەم پەنجەم تەنیشت پەنجە بچوکەکەم کە ئەنوشتێتەوە ئەبێ بە دەست ڕێکی کەمەوە ڕێک ئاها ناکرێتەوە. بەڵێ بەڵێ ئەوە بە ئینگلیزی پێڵێن trigger finger بەڵێ بەڵێ باشە ئینجا ئەوەش بەڵێ یەک کێشەی تریشم هەیە بزانم بۆ ڕەمەزان کە من من ئەم شەرم باشە بەکارهێنم. بەسەر چاو جواب دەینەوە بۆ بەسەر چاو بەس شەک بەڵێ شەکرەکەت کۆنترۆڵە هاژە خان وانیە؟ نەوەڵا وەڵا جاری وا هەیە ئەمڕۆ کردومە 370 بۆ جاری واش خوا تام شەکرەکە دەبێت خۆمەیە کۆنترۆڵەکەی زیاد ئەبێ بکەیت بە 40. بەس بێجگە لە ئینسولین چیتر بەکارێنی هیچی تر بەکارێنیت؟ گلوکۆفێجی 850 ی. بەڵێ بەڵێ باش بەڵێ. بەسەر چاو کا عومەر لە سلێمانیەوە. باشە شکر. بەڵێ. بەڵێ بەڵێ. فەرموو کا عومەر. کاکە دکتۆر گیان چۆنی باشە شکر. سەرچاو. دکتۆر گیان من وەڵایی من دەوری مانگێکە مانگۆنیەکە شانم ئێشێ بەڵێ. شانم ئێشێ ئێستا ئازاری جاتە قۆڵم قۆڵم دەوری دوو مانگۆنیەک ئەبێ نازانم هۆیەکەی چیە من ماوەیەک نازانم ئیلاقەی بە دەمارەوەیە ئیلاقەی بە خوێنەوەیە وەکو هینە ئەو ئەو شانەم هینە کرد وەکو مۆبایل چۆن هەزەی لەسەر بوو بەڵێ بەڵێ. جاری وا دوو دەقە سێ دەقە دوو دەقە ئاوا ئەو خێزان خوێنە ئەم دەمار بوو بەڵێ ئەو هەزەیە کرد ماسولکەکەی دوای ئەجوڵێت. ماوەیەک دوا ماوەیەک و چاکە بووە دوا تۆ دە دە چارەکەکە وای لێ هاتەوانێ بەس ئازاری نەبوو ئەو کاتە باش ئێستا کاک یەکێ عومەر ئازار زەختی هەیە شەکرەت هەیە؟ نیمە هیچم نیە نەوەڵا. جگەرە ناخۆی؟ جگەرەش ناخۆم. زۆر باشە هەردوو شانت ئێشێ یا یەک شانت؟ وەڵا یەک شانم یەک شانم بەڵێ. ئیتر ئەژنۆشم ئێشێ بەس لای چەپمە باش. ئێستا ئێستا ئازارێکیش یاتە ئانیشکم ئانیشک بەڵێ باش. ناوێرم نە شان دایم زۆر ئازارێکە لەسەر شانیش کا خەوم هەر ئازاری هەیە ئیتر نازانم ئەگەر بەسەر چاو. عەزێت نیە جارێکمان بێیتەوە بەڵێ باشە مەمنون. بەسەر چاو بەسەر لە قەراخەوە کاک عادلمان لەگەڵایە بەڵێ فەرموو. شەوتان باش کاک دکتۆر. سەرچاو. شەو باش. زەحمەت نەبێ پرسیارێک. بەڵێ. من دایکم زەخت و شەکرەی هەیە. بەڵێ. بەڵام ماوەی دوو هەفتە ئەبێ ئازارێک لە باڵیا دروست بووە دەستی ڕاستی هەتاوەکو شانی. بەڵێ. جا پێشتر وای لێ هاتووە وتیان کلسی باڵی کلسی هەیە. بەڵێ. بەڵام ئێستا هەست دەکەین دەمارەکانی دەستێتی سەرەتا ئازارەکە لە پەنجەکانی دەستیا بوو ئێستا هاتووە بۆ شانی. ئەها جا بەڵێ. وتمان بزانین پەیوەندی بە شەکرەکەیەوە هەیە شەکرەکەی 170 یە و بەڵێ دەفتەری هەیە مانگانە ئازارەکەی ناچێت. ئازارەکەی دەستی لە کوێی دەستیایەتی یانی لە بەش. ئازارەکەی لە پەنجەکانی دەستیەوە هەتا بن شانی ئەگەڕێ بە دەمارەکانا. بەڵێ بەڵێ باش باشە بەسەر چاو بەڵێ باش باش کاک دکتۆر بە نیسبەتی یەکێک لە پەیوەندیەکان هاژە خان بوو لە سلێمانیەوە ئەوە شەکرەی هەیە هاژە خان و بەداخەوە شەکرەکەی لەواچە کۆنترۆڵ نەبێت ئینسولین بەکارێنێت دەرزی شەکر و حەبیش بەکارێنێت گلوکۆفەی 650 و کۆنترۆڵی ناکات دەرمانێکی بەکارێناوە پریگابالین پریگابالین بۆ ئازارە زیاتر بۆ دەمارەکانە لە ڕاستیا بە نیسبەتی ئێمە وەکو هەناوی پێویستە شەکرەکەی باشتر کۆنترۆڵ بێت و کێشی دابەزێنێت، پارێزی زیا بکات، دەرمانەکانی لە کاتی خۆیا بەکاربێنێت. لەوانەیە بەعزێ کەس ئەڵێن ئینسولین بەکارێنین، بەڵام لەوانەیە جاری وا هەیە زۆر کەس لێم پرسیوە چۆن هەموو شەوێ بەکارێنی وتوتی نەواڵا جاری وایە هەفتەی جارێ بەکارێن بەجی تر وازانیتی کە بەکارێنە ینی نا ئەبێ هەموو ڕۆژێ بەکاری بێنێت لە کاتی خۆیا بێت ئەگەر سەیری کرد کۆنترۆڵ نەبووە شەکرەکەی ئەو ئینسولینە ئەگەر دە وەحدەی بەکارێناوە دوو دوو ئەتوانێ بۆی هەیە زیایی کات تا کۆنترۆڵی ئەکا شەکرەکەی بەڵام کێشەکەی لێرانە شتێکی تر بوو ئەوەیە کە ئەڵێ پەنجەم پەنجە نزیک پەنجە تووتم ئەڵێ کە ئەکرێتەوە و یعنی نیشتێنێتەوە ئەبێ بە زەخت بیگەڕێنێتەوە ئەمە حاڵەتێکە پێڵێن trigger finger لەوانەیە جەنابیشت زیاتر بۆ ئەم حاڵەتە ئەگەر جوابانەیەکت هەبێ وەڵامێکت هەبێ بۆی بۆ حاڵەتی trigger finger ە ئەوەی کە من بزانم جاری وا هەیە دەرزی لێیەن لەو شوێنەکەی جاری وایە نەشتەرگەری بۆ ئەکەن پەیوەندیشی بە شەکرەوە هەیە ئەگەر شەکرەکەی کۆنترۆڵ نەبێت ئەو حاڵەتەش ئیحتیمالە دروست بێت بەڵێ هیچ ڕێنمایەکت هەیە بۆی بۆ ئەو حاڵەتە؟ باشترە ئەو وەک بەڕێزیشت ڕێنماییت کرد کەوا شەکرەکەی کۆنترۆڵ کا زۆر جار هەر لە کاتی کۆنترۆڵی شەکرەکەیا ئەمانەش باشترە بن چونکە ئەمە دروست بوونی ئەو گرێیە کە لەسەر ئەو ژێی جوڵەیە کەوا بە ناو جۆرێک لە تونێلی بچووک کە لەسەر ئێسکەکەوە کەوا ژێکانی جوڵە بە ناو ئەو تونێلانە ئەڕوا. بەڵێ تەنێلە. تەنێلەکان ئەوانە کە گرێ دروست دەکا لەو تەنێلانە ئەگیرێت کە گیرا ئیتر جاری وا هەیە بێ بەدەست بە پەنجە خۆی ڕێکی کاتەوە. ئەگەر شەکرەکەی کۆنتڕۆڵ بێت زۆر جار باشە بێ پێی ئەگەرینش نەبێ ئەتوانرێت دەرزی بۆ ئەکرێ بۆ ئەو گرێیانە بە شێوەیەکی با بڵێین زۆر بە وردی ئەبێت چونکە زیاد کردنی جاری وا هەیە بێتە هۆی وشک بوونی ئەو ژێیە خراپتری ئەکا باشتری ناکا لەبەرئەوە بێ لای شارەزایەکی باش بۆی بکرێت و هەنێ جار پێویست بە نەشتەرگەری ئەکا ئەبێ بکرێتەوە یەکێک لەو تەنێلانەی کەوا ئەو ژێی بە ناوە ئەڕوات تۆزێ زیاتر فراوانتر ئەکرێ ئەک بەشێکی لێ ئەبڕێ بۆی فراوانتر بکرێ ئەو پەیوەندی هەیە بە ژێ نەشتەرگەری ئێسک و شکاویەوە یان لای ئەوانیش جوانکاریش دەیکەن دەیکەن؟ ئەوانیش دەیکەن و لای جوانکاریش دەکرێ. جوانکاریش دەکرێ زۆر بەڵێ باشە دەستت هەر خۆش بێت. دەکرێ. کاک عومەر لە سلێمانیەوە باسی لەوە کرد کە شانی ئێشێت ڕاستەکەی بە لێکدانەوە هیچ نەخۆشیەکی تری نییە نە زەخت نە شەکرە نە جگەرەخۆرە هیچی نییە بەس شانێشەی هەیە و شانێشەکەشی کە باسی ئەکرد باسی ئەوە کرد کەوا هەندێک جار هەست دەکات ئەو دەمارانەی بجوڵێتەوە ئەو خۆی لە ئەسڵا دەمارەکە نییە لە ئەسڵا ماسولکەکەیە یاخود پێستەکەیە لە ژێریەوە ماسولکە هەیە ئەوە وای لێکات پەیوەندیی هەیە بە هیلاکبوونی ماسولکەوە جاری وا هەیە پەیوەندی هەیە بە دەمارەوە کە یەت بۆ ئەو شوێنە بەڵام لەگەڵ ئەوەشدا ئەوەی دیقەتمان لێیە کاک عومەر بێجگە لەوە ئازاری لە جومگەشیا هەیە ئازاری قاچیشی هەیە ئیحتیمالە ئەم شان ئێشەیەشی هەر بەشێک بێ لە جۆرێک لە نەخۆشی ڕۆماتیزمی بێ نەخۆشی جومگە بێ چونکە هەر یەک شوێن نییە لەواچێش ئەژنۆکانیشی بێشێ لەگەڵی باشتر وایە مادەم زەخت و شەکرەی نییە و جگەرەخۆر نییە کەواتە ئێمە هەندێک جار ئەڵێین ئازاری شان پەیوەندی هەیە بە دڵەوە لەوانەیە نەخۆشی دڵ بێ لەوانەیە نەخۆ بەتایبەتی لە تەمەنەکان دارەکانە یاخۆ ئەوانەی کە جگەرە کێشن بەڵام ئەگەر وابێت پێویستە باشتر وایە دکتۆرێکی بڕبڕەی فەقەراتی ملی بیبینێت یاخود دکتۆرێکی ڕۆماتیزم و جومگە بیبینێت بۆ ئەوەی کەوا لە مەسەلەکەی ئەو زیاتر تێبگەن پەیوەندی بەوە هەیە کاک عادل لە قەراخەوە دایکی نەخۆشی زەخت و شەکرەی هەبوو و باسی ئەکرد کەوا ئێستا پەنجەکانی ئازاری هەیە و سەرەکەوێ لەوێوە بۆ شانی کاک دکتۆر لەوانەیە ئەمە حاڵەتێکیش بێ ئەمیش هەر بێجگە لەوەی کە ئێستا باسمان کرد trigger finger ئەمە carpal tunnel هەبێت حاڵەتی تر هەیە چۆن tunnel هەیە لێرانەیە tunnel یش هەیە لە ژێر لە مەچەکە بەڵێ بالضبط کە دەمارەکە ڕات ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە لەوانەیە زەخت بکەوێتە سەر ئەو دەمارە یا ئەوانەی غودەیان سست بێت یا هەندێک جۆری نەخۆشی تر هەیە کەوا ڕۆماتیزمی پەیوەندیان بەمانەوە هەبێت ئەمە لە ڕاستیا بە ڕێی من پێویست دەکات تەختیتی چۆن دڵەکرێت تەختیتی دەماریش هەیە تەختیتی دەماری بۆ بکرێت و هەندێک بەدواداچوونی تری هەیە ئەوانەی بۆ بکرێت بۆی بگەینە نەتیجەکە ئەوەش ئەم فترەیە کە ئەگەر عیادە و شت کرایەوە یاخود خەستخانەکان ئیسشارەکانی کرایەوە ئەتوانرێت لەو شوێنانەیە بۆی بکرێت بۆی کەوا بەدوایا بچین بزانین هۆکاری ئەم دەمارە ئەم ئەم نەخۆشیە لە دەمارە یا لە یا لە یا لە شوێنێکی ترایە. ڕاست. بەڵێ پەیوەندیکی ترمان لەگەڵە کاک ئەبو عەلی لە سمودەوە بەڵێ. بەڵێ ئەم فەرموو. کاتەتان باش دکتۆر گیان. سەرچاو. سەرچاو. زۆر سوپاس دکتۆر. بەڵێ. کاکە دکتۆر من بەر لە ساڵ و دوو مانگ عەمەلیاتی حەبل شەوکیم کردین فوقەرات. بەڵێ. هاتمە سلێمانی فەحسم کرد لای دکتۆر خالد ئا لە سموت ئا. بەڵێ. ئا بە چیمە لای دکتۆر نەبەز وتی کا حوسێن ئەمە هین ئینزلاق نییە. بەڵێ. ئا ئیتر ڕۆیشتم بۆ سلێمانی بۆ لای دکتۆر خالد. بەڵێ. وتی پێم بڕۆ ئیشاعە بگرە ئیشاعەم گرت لە هین تەلوین ئیشاعەی تەلوین نین تەنویری. بەڵێ فەقەراتەکە عەمەلیاتی فەقەراتی ملت کردبوو یا هی پشتت؟ با با خۆت باسی بکەم بۆت وەڵا ئیتر هاتم بۆ لای دکتۆر خالد دکتۆر خالد وتی کاک حوسێن شوف هذا خۆی عارەبە جا وتی کاک حوسێن بزان بەین هەشت و نۆ هین حەبل شەوکیت وەرەمە بەڵێ. بەس وەرەم حەمیدی. بەڵێ. بەڵێ. بەڵێ بەڵێ گوێمان لێتە کاک. وەرەم حەمیدی وتم تەلەفزیۆن تەلەفزیۆنەکەت کز کەی بێ زەحمەت تۆزێک بەڵێ. ئەی بە سەر چاو. بەڵێ ئێستا باشە. وتم باشە دکتۆر قەیناکە عەمەلیاتەکەی چۆنە ئەو لە خۆی من بۆ مادەی هێژم وتی چوار ملیۆن نیم وتم نا دەرەجەی نجاح بە چەنە وتی واللە هذا يم الله يجوز جوا العملية انت رجليك تسكر والله منیش ئیتر سەعات هەفت و چارەک بی خۆت زانی هاتم سەعات یانزە گەیشتمە ڕزگاری ئا وەڵا دوای ئەوسا دکتۆر گیان سەیر ئەنتەرنێتم کرد دکتۆر تارق عەبدولواحد هەیە لە بەغا بەڵێ. کات خۆی مدیر مستشفی حەماد شەهاب و هین ئەعساب و ئەورام و ئەمانەین فقرات دوو کوڕێشی لێ لێ هەر هین فقرات و ئینزلاقن وەڵا ڕۆیشتم بۆ لای من و کەیوانوم ڕۆیشتین بەیانی کە سەعات دوو نویم هات و وتی فەحسم کرد هەر سەیری شاعر کرد وتی یاڵا عەمەلیە ئیتر نەوەتی وەها و وەها وتم وەڵا دکتۆر ئانی ئەکەلت کەباب وتی قەینا سەعات پێنج کەمەت. بەڵێ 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 کاک عەلی دیارە پەیوەندەکەی پچڕا کاک هاوکارمان لەگەڵا لە دەربانی خانەوە بەڵێ. ئەم کاتە باش دکتۆر گیان. سەرچاو. برای بەڕێزی باشی؟ بەخێر بێن فەرموو. زۆر سوپاس دکتۆر گیان من کێشەیەکی زیپکەم هەیە لە پشتما زۆر جار لە ناوشانم زیپکەیەکی زۆر دەرەچێ و ئازارێکی زۆر ناخۆشم بۆ دروست ئەکا. بەڵێ. بەڵام ئێستە زیپکەکان داوێتی بە ناو سەرم حالێن. بەڵێ. سەردانی دکتۆری پێستم کردووە ئەڵێ چەوری پێستە بەڵام من لەو کاتە کە ئەم کێشەم بۆ دروستە بێ کێشەی نان خواردنیشم کەم ئەبێتەوە لە ساڵێکا سێ بۆ چوار جار لە ناو شانم زیپکەکان دەرەچێ و زۆر جار ئەیدا بە ناو سەرم. بەڵێ زیپکەکان بەس لە ناو شانتایە لە بەینی شانتایە زیاتر؟ زۆربەی جار لە بەینی شانمایە بەڵام ئێستا موالیدت حالێن لە چەنە ناو کاک هاوکار سەرمایە. موالیت؟ 88. 88 بەڵێ باش بەڵێ. مدەی چەند ئەم حاڵەتە لێ هاتووە؟ وەڵاهی ساڵ زیا بێ ئاوام ئیتر لە دوو سێ بەڵێ. مانگ جارێکە ئەم حاڵەتەم بۆ بێت. زۆر باش باش. دەست خۆش بێ و بەسەر مەمنونم چاو بۆ بەسەر ڕێنماییتان. چاو بەڵێ باش ئێستا بە نیسبەتی ئەو دوو پەیوەندی کە لەگەڵمان بوو کاک ئەبو عەلی لە بەڵێ لە کەلار بەڵێ ئەو باسی کرد لەسەر ئەوەی کەوا نەخۆشی هەبووە هی فەقەراتی و فەقەرەی حەوت و هەشت وەرەمێکیشی هەبووە و فەقەراتەکەی پێویستی بەوە هەبووە نەشتەرگەری بۆ بکرێت و بەڵام لەوە ئەچێ بە ئەشعەکانیا وا دەرکەوتووە ئەمە حەمیدە بێت یانی بەڵێ حاڵەتێکە زیاتر لەویانەیە ئەو فەقەراتانە کە تووشی کێشەی وەرەم ئەبێت یاخود گرێ ئەبێت گرێکانی جاری وا هەیە پاکە جاری وا هەیە گرێیەکە گرێی بیسی پێڵێن ئەو کاتە ئەمەی ئەم حاڵەتەکەی لەواچێت بەو شێوەیە ترسناک نەبێت بەڵام پێویستی بە نەشتەرگەریەک هەیە و نەشتەرگەریەکەش دیارە چەندین دکتۆری کردووە بە ڕێی ئێمە وەلو پەیوەندیەکەی تەواو بوو پچڕا پێویستە نەشتەرگەریەکەی بۆ بکرێت و حاڵەتەکەی ئەوە خۆشت دەوانێت گەر ڕێنمایەکت هەبێت بۆی. بێگومان بەڵێ. ئەو جۆرە وەرەمانەی کەوا لە بەو شێوە لە فەقەراتا بن باشترە دەربهێنرێن. باشترە دەربهێنرێ هەم بۆ ئەوەی کەوا ئەو زەختەی کەوا لەسەر دەمارەکان دروستیەکات و دوایەوە ئەو دەمارانە کە ئەچێ بۆ قاچ و ئەوانە زیاتر ئەوانە کەمتر بێتەوە باشترە بێ بۆی و دوایەوە ئەم مینەش هێشتنەوەی و ئیهمال کردنی جاری وا هەیە گەورەشە بێ کە گەورە بوو لەگەڵەوەشا کە حەمیدەیە بەڵام بەهۆی زەختی پێڵێن وەکو بڵێی پرێژەری ئەو گرێیە ئەوە جاری وا هەیە زیان ئەگەیەنێت یانی لەوە ئەچێ وەک خۆی گرێکە ڕاستە حەمیدەیە بەڵام بەهۆی زەختەکەی کەوا لە شوێنێکی تەسکایە لە ناو ئەو بڕبڕەی پشتا بەهۆی ئەو زەختەوە زەرەر بگەیەنێ ئەگەر زۆر ئیهمال بکرێ. لەبەرئەوە باشترین ئەوەیە کەوا ئەو دەربهێنرێ لە ژێر دەستی پسپۆڕێکا کەوا پسپۆڕی فەقەرات خۆیان باشترە دەربهێنرێت ئەوە یەکەم چارەسەرە بۆ ئەو. زۆر چاکە. بەنیسبەت کاک هاوکار لە دەرمەیخانەوە زیپکەی هەبوو لە پشتیا ئەوانە بە ڕێی جەنابتانە بۆ بۆ جوانکاری یانی ئایا هیچ شتێک ئەکرێ یاخود پەیوەندی هەیە بە پێستەوە یا پەیوەندی هەیە بە شتێکی ترەوە گەر ڕێنمایی هەبێ لەسەری. بەڵێ خۆی زیپکەکان لە پشتا زۆر جار ئەویش هەر ڕاستە گیرانی کونە چەوریە ڕژێنەکانی سەر پێستە کەوا ئەگیرێت و ئەو زیپکەیە دروست دەکات و ئەبێتەوە وەکو کیسێک دروست دەکا ئەو چەوری ڕژێنی تیا کۆئەبێتەوە زیاتر ڕێنمایی بۆ ئەمانە زوو زوو خۆشتنە ئەو باشترینە کەوا زوو خۆیان بشۆن و بەکارهێنانی ئەو دەرمانیش دژە زیپکە بەکارەهێنن کەوا وەکو تەڕەو لە پشت یەدرێ و سەردانی پزیشکێکی پسپۆڕی پێست باشترینە بۆ ئەو کەوا ئاگای لێبێت و زوو زووش چارەسەری بکا ئەگەر هاتوو چووە ناو سەری وەکو خۆی باسی کردووە ئەبێ جیا بکرێتەوە لەوەی کە ئایا ئەمە ئیلتیهابی بنی مووەکانی سەریەتی یان زیپکەیە زۆر جار لە ناو سەرا ئیلتیهابی بنی مووەکانە کە ئەویش هەر زۆر جار بەهۆی بەکتریاوە بێت کەوا لە بنی مووەکانا بەکتریاکان ئیندروست دەبێ ئەمیش هەر عیلاجی خۆی وەرەگرێ ئەتوانێت پسپۆڕی پێست عیلاجی بۆ دابنێ و ئیتر ئەبێ خۆشی خۆشتن یەکەم چارەسەرە بۆ ئەو کەوا زوو زوو خۆی بشوات و هەنێ جاریش لفکە بەکار بهێنێ باشە چونکە ئەو لفکەی کەوا لە پشتی ئینەکات ئەو کونی عارەق چەوری ڕژێن و ئینانە ئەکاتەوە چونکە ئەو گیرانە وای لێکا کەوا کۆبێتەوە بەڵام کە لفکەی لێ ئەخات و کونەکان ئەکرێتەوە چەوریەکان یەتە دەرەوە نایەڵێ زیپکەکان وەک کیس دروست بن و گەورە ببن ئەوەش بۆ ئەو باشترە بێ. زۆر باشە دەستت خۆش بێ دوو پەیوەندی ترمان لەگەڵایە یەکیان سەیران خان لە هەڵەبجەوە بەڵێ فەرموو. دکتۆر گیان ئەم کاتەوە باش باشی. سەرچاو. وەڵایی دکتۆر گیان من دەموچاوم پەڵەی دروست کردووە. بەڵێ. دەموچاوم پەڵەی دروست کردووە سەر لوتیشم نیتکەیەکی ڕەشی ورد ورد ئەویش هەر وەکو پەڵە وایە. بەڵێ بەڵێ حەتمەن تۆ مراجەعەی دکتۆرت کردووە بۆ ئەم مەبەستە؟ نا وەڵا حیچ دکتۆرێکی. هیچت نەکردووە بەڵێ باشە کاک دکتۆر ئەو دوایی مەگەر دوایی بێیتەوە بەڵێ. ئیستا پەڵەکانی تۆزێ ڕەشە ئینجا دەموچاوم وەکو بکسپێتۆ و ئا بخورێ تۆزێ تۆزە ئاوا ئازاری ئەدات. زۆر باشە لە بەڵێ پەیوەندێکی ترمان لەگەڵە شەمسەخان لە سلێمانیەوە بەڵێ. بەڵێ دکتۆر گیان وە کاتت باش. سەرچاو. وەڵایی دکتۆر گیان من بۆ فەقەراتی پشت پرسیارێ پرسیارم هەیە پشتم زۆر زۆر ئەهێشێت ماوەی تەقریبەن ماوەیەکی زۆرە بەس ئازارەکانیە تەتر بڵێن خۆی هەر هیچ خۆم عەمەلیاتی بڵێن هەردوو ئەژنۆکانم نیە گۆڕیوە بڵێین جومگەکانم گۆڕیوە پلاتینە بەس پشتم تێ زۆر زۆر پەرێشانم لەتاو پشتم ئیتر جا دکتۆر گوتم پرسیار بکەم ئەگەر یانی عەیب نەبێ ڕەحمیشم عەمەلیات ئەڵێم تۆ بڵێی تەسیری ئەوە بێ زۆر پەرێشانم ئەنی ئەڵێن ئێستا خۆی ئیشاعەشم گرتووە ئەڵێ فەقرەی چوار و پێنج نیشتۆتە سەر یەک. بەڵێ بەڵێ وایە مەگەر دوایی جا نازانم تەسیری ئەکا یان نا ئەوانە بەس ئازارەکە زۆر فەقەراتی زۆر چوار پەرێشانم و کردووە. پێنجی بەڵێ کێشەی هیچ خۆ کێشەی ئەوەت نییە ڕۆشتن تاسیری تێ کردووە؟ بەڵێ. ڕۆشتنەکەت تاسیری تێ کردووە؟ نا ڕۆشتنەکەم نەوەڵا لە ڕۆشتنەکە باشم. بە نیسبەتی شتەکانی تر تۆ بڵێن میزکردن و ئەوانەت ئەعتیادیە ڕایەگریت موشکیلەی ئەوانە بەڵێ نیە؟ بەڵێ بۆ بەڵێ بۆ ئەوانە بەڵێ. ئەوانەشی موشکیلەی نیە بەڵێ زۆر بەڵێ. باشە باشە ڕێنمایی دەیەنێ بەسەر چاو دایکی محەمەدیش لە سلێمانیەوە بای پەیوەندیش وەرگرین بەڵێ. ئەم کاتەو باش دکتۆر گیان. سەر چاو. ئەحواڵت. بەخێر فەرموو. کاک دکتۆر گیان. بەڵێ. زەحمەت نەبێ من خۆم کێشەی نەخۆشی دڵم هەیە. بەڵێ. چوار سەمامەی دڵم بۆ گۆڕاوە. بەڵێ. زەخت و شەکرەم هەیە ئیستا ماوەیەکە پەنجەکانی قاچم ئازارێک لە سەری پەنجەکان نەک سەر پەنجەکانم ئازارێکی تیایە و یێشە سڕ ئەبێ سڕ. سڕبوونە زیاتر لە شەوا یا لە ڕۆژایە؟ وەڵای کاتیە جاری وایە باشە و جاری واشەیە زۆرتر کەچی ئیستا هەستەکەم دوو ڕۆژە کە قاچەکەی کەیشم خەریکە وای لێ. بەڵێ. عیلاجی شەکرەش ئەخۆم بەس بە بەردەوامی نا شەکرەم زۆر بەرز نیە. ئەها بەڵێ شەکرەیەک هەیە پێی ئەڵێن فەحسی سێ مانگی شەکرەکەت کردووە چەند دەرچووە؟ وەڵایی وازانم شەش دەرچوو. ئافەرم زۆر باشە شەش باشە شەش بێ زۆر باشە باشە شەش؟ شەش زۆر باشە بەڵێ ئەی ئەنجا زەختیشت حەبی هەیە چەور لەگەڵی؟ بەڵێ؟ زەختت هەیە لەگەڵی؟ بەڵێ زەختم هەیە بەس زەختەکەشم شکور کۆنتڕۆڵە زۆر بەرز ئەی نیە. چەند ساڵە شەکرەت هەیە؟ وەڵایی تەقریبەن چوار ساڵە بێ. چوار ساڵە دەرمان چی وەرەگریت؟ وەڵایی حەپی 850 یەکە بەکارێنم بەس ڕۆژی یەک حەب ئەخۆم. زۆر باشە ئەی بە نیسبەتی تۆ موالیدت چەنگە خۆت تەمەنت؟ 65. موالیدت 65 ە بەڵێ بەڵێ. ئەشعەت گرتووە بۆ فەقەراتی پشت؟ نەخێر نەوەڵا. بڵێ نەچویتەتە لای دکتۆر بۆی بزانیت ئایا ئەمە ئینزیلاقە یا پەیوەندی بە شەکرەکەوەیە یان شتێکی ترە؟ نەوەڵا بۆ ئەوەیان نەچوم. بەڵێ باشە ڕێنمایی دەینێ دایکی محەمەد. سوپاس. ئەگەر سەرچاوی ئەگەر بێینە بەڵێ یەک پەیوەندی تریشمان لەگەڵ لە چوارقوڕنەوە کێ؟ عەفو کاک یونس بەڵێ. مەرحەبا بەڕێز. سەرچاو کاک یونس. باشی دکتۆر گیان. سەرچاو. زۆر سپاس قوربانتم دکتۆر گیان ئەمن عەیب نەبی فتقم هەیە فتقەکەش تەقریبەن لە نۆت و حەوتەوە کراوە. بەڵێ. ئێستاش ئازاری زۆرە و هەستاوە لە جەخت چوومە دکتۆر لە خەستخانەی ڕزگاری هەولێر کتێبی حەمەدات بۆ بکرێ دوای حەمەدات کوتی کاکە داخل بە داخل کرام دوای کوتێ تو ڤایرۆس هەیە ڤایرۆسی کەبەتی. ئۆهۆ بەڵێ ڤایرۆس کەبەدی. بەڵێ ئەوجا بزانم عیلاجی ئەو ڤایرۆسە لە کوێ هەیە لە چی هەیە لە کوێ بچم چارەسەری هەیە بۆی بتوانم عیلاجی خۆش بکەم و پێشمەرگەشم دەسەڵاتی ئەوەشم نییە بتوانم بچم. ڤایرۆسی کەبەدەکە نەوعی هەیە نەوعی سی هەیە نەوعی بی هەیە نەیانوت کامەیە؟ نەوەڵا ئەوەی پێ نەگوتم بەس فەحسەکانی بۆ نارد پێی تەواو. دایمێ پێ و خەڵاس ئەوەندە گوت کاکە ڤایرۆسی کەبەد هەیە و ناتوانین عەمەلیات بکەین لێرە. بەڵێ بەڵێ زۆر باشە بەسەر چاو باش باشە گیان باش بەڕێزم دەستان خۆش. کاک دکتۆر سەیران خان لە سلێمانیەوە لە هەڵەبجەوە پەیوەندی هەبوو بەڵێ زیاتر لەسەر بۆ پەڵە و هین. بەڵێ ئەو پەڵە و شتانەی کە باسی کرد. بەڵێ خۆی ڕێنماییمان بۆ سەیران خان ئەوەیە کە باشترە هەموو کەسێک پێش هەموو شتێ پێستی خۆی بناسێ. بەڵێ. واتە سەردانی پزیشکێکی پسپۆڕی پێستی کردبێ بۆ ئەوەی پێستی خۆی بناسێ کەوا چ جۆرە پێستێکە، پێستی چەورە، وشکە. چونکە هەموو چارەسەرەکانیش فەرقەکا ئەو کەسە ئەگەر هاتوو پەڵەی هەبێ پێستەکەی وشکە یان چەورە ئەبێ چارەسەرەکانیش بۆی جیاوازە لەبەرئەوە باش نییە ئەو کەسانەی کەوا ئەڵێن من تا ئێستا نەچوومەتە لای پزیشکێک باشترە سەردانی پزیشکێ بکەن ئیتر لە تەمەنی سی ساڵی بەدواوە پێویستە سەردانێکی پزیشکی پسپۆری پێست بکرێ بۆ زانیاری لەسەر پێست. پێستی چ جۆرێکە، چۆن خۆی بپارێزێ، چۆن پارێزگاری لێ بکا، ئیتر چونکە لە دوای ئەمەوە کێشەکان دروست دەبێ، لە دوای ئەمەوە کێشەی پەڵە و کێشەی چرچ بوونی پێشوەخت و کێشەی سەڕەت شێرپەنجەی پێست کە بەهۆی بەرکەوتەی لەگەڵ هەتاوە جۆری پێست هەیە ئەبێ زۆر پارێزگاری بکات جۆری پێست هەیە ئەبێ وریایەکی باشی هەبێ لەوەی کەوا هەتاو بەری نەکەوێت چونکە ئەمانە شێرپەنجە دروست دەکەن لەبەرئەوە باشترە یەکەم ڕێنماییمان بۆ سەیران خانەوەیە کەوا باشترە لە هەر کاتێکا بێت سەردانی پزیشکێکی پسپۆری پێست بکا بۆی جۆری پێستەکەی بزانێ. پەڵەش چارەسەرەکانی زۆر ئاسان نییە بەڵام ئەبێ نەخۆشەکە وشیارییەکی باشی هەبێ و ڕێنمایی ئەو با بڵێین لەسەر ئەو ڕێنمایانە بڕوا کەوا پزیشکە پسپۆڕەکە پێی ئەڵێ کە چۆن خۆی بپارێزێ و ئەو دەرمانانەی کەوا بۆ دایەنێ چ کات بەکاری ئەیەنێ و لەگەڵ ئەوەشا دژە خۆر بەکارهێنانی دژە خۆر باشترین شتە کەوا ئەبێ بەکاری بهێنێت لەمەولاوە لە بەهار و بەرەو هاوینە چین دژە خۆرەکان ئەبێت بزانێت چۆن بەکاری یەنێ لە کاتی چوونە دەرەوە چ کاتێک بەکاری یەنێ و پێستی ئەم جۆری پەڵەکەی ئایا پێویستە کات چەند جار دووبارەی کاتەوە ئەمانە ڕێنمایەکن نەخۆش کە وەری ئەگرێت یەک جار لە پزیشک ئیتر ئەبێتە شتێکی با بڵێین بناغە بۆ پێستەکەی و بۆ پاراستنی پێستەکەی لەبەرئەوە ئاوا ئێمە باشتر نییە کەوا عیلاجی بۆ بنووسین چونکە هەموو پەڵک پەڵەکانیش عیلاجیان جیاوازە پەڵەی جۆرەکانیشی جیاوازە پەڵەکان ئەبێ بزانین ئەم پەڵەیە سەتحییە پەڵەیە قووڵە چ جۆرێکە ئینجا ئەو چارەسەرانەی بۆ دانرێ و دوای چارەسەرەکانیش پاراستنەکانی فێرەکرێ. لەبەرئەوە کێشەکەی ئەتوانرێت دوای ئەم ینە باش بۆوە سەردانی پزیشکێکی پسپۆری پێست بکا بۆ ئەوەی کەوا لە ڕێنمایەکانی ئەو سوود وەربگرێت و بەردەوام بێ و کێشەکەشی چارەسەر زۆر بێ. باشە پەیوەندێکی تریشمان لەگەڵا بوو شەمسەخان ئەویش زیاتر پەیوەندی هەبوو بە نەخۆشەکانی شەکرەوە وانەی پێویستە پارێزەکەی بەردەوام بێت و ئەو ئازارانەی کە باسی ئەکرد لە جومگەکانا بوو زیاتر ئەوەش ئەبێ سەردانێک بکا بۆ پزیشکی پسپۆڕی پەیوەندیدار بە ئێسک و جومگەوە. دایکی محەمەد شەکرەی هەبوو زەختی شێو بەس ئەویش شەکرەکەم کۆنترۆڵێکی وای هەیە کە ئێش بێوانسیەکەی شەشە کەوا ئەمە زۆر باشە ئێمە فەحسێکمان هەیە سێ مانگی شەکرەی پێ ئەڵێن سێ مانگی شەکرە کۆنترۆڵەکەی تا بڵێن حەوتیش لە بەعزە شوێنێکا وای دانێن کە باش بێت بەپێی نەخشە ڕێگاکانی کە لە کۆمەڵەی ئەکادیمیایی ئەمریکیەوە هەیە هی شەکرە ئەڵێت زیاتر لە حەوتیشا بێت ئیعتیادیە ئەمەی ئەم باشە بەڵام ئەو ئازارانەی کە ئازاریش هەیە سڕیەکە کە باسیەکە لە قاچیایەتی ئەم ڕاستیەکەی پەیوەندی هەیە بە لەوانەیە لەوانەیە زیاتر ڕاستە شەکرەکەی کۆنترۆڵە بەس ئیحتیمالە چونکە چوار ساڵە شەکرەیەتی پێشتر کۆنترۆڵ نەبووبێت ئەوە هۆکارە و هەندێک جار ئێمە نەخۆشی شەکرە لە جۆری دووەم شەکرەی جۆری دووەم هەیە جۆری یەکەم هەیە جۆری دووەم ئەوانن کە حەب بەکارێنن جۆری یەکەم هەیە کە دەرزی بەکارێن و مناڵ و گەنجە ئەوەی جۆری دووەم لەوانەیە شەکرەکەی هەبووبێت چەند ساڵێک هەستی پێ نەکردبێت تا ئەبێ بە یەکێ لە ئاکامەکانی شەکرە بۆ نمونە تەسیر لە چاوی ئەکات بۆ نمونە تەسیر لە قاچی ئەکات تەسیر لە دەمارەکانی ئەکات لەبەرەوە باشتر وایە بەدواداچوونی بۆ بکرێ بۆی کەوا بزانین ئەمە بەوەی ئینزیلاقە وای لێهاتووە لەوانەیە ئەشعەی بێ ئەشعەی پێویستە بۆ ئەو حاڵەتە ئەگەر ئەوە دەرنەچوو شەکرەکە وای لێکردووە و دەرمانی تایبەتی هەیە بۆ ئەوە بەکارێنرێت جارەکانی تریش باسمان کردووە لە بەرنامەکانی ترا گاباپێنتین هەیە پریگابالین هەیە زۆر دەرمان هەیە کە بۆ بەکاریێت. کاک یونس بە نسبەتی حاڵەتەکەیەوە کە باسی ئەکرد لە چوارقوڕنەوە ئەیوت فتقم هەیە و عەمەلیاتیان بۆ نەکردووە لەبەرئەوەی پێیان وتووە کەوا کەبەدی ڤایرۆسی هەیە یانی کەواتە هەوکردنی ڤایرۆسی جگەری هەیە لە ڕاستی ئەم هەوکردنی ڤایرۆسە ئێمە چۆن ئێستا باسی کۆرۆنا ئەکەین و ئەڵێن ڤایرۆسە ئەوەش هەر ڤایرۆسە یانی ئەوەش شێوازێکی ترە ئەنواع ڤایرۆس هەیە لە ژیانی مرۆڤە ژیانی ئادەمیزادا ئیحتیمالە تووشی بێت یەکێک لەوانە یەکێ لەوانە ڤایرۆسە کە لە کەبەد لە جگەر ئەیات بەڵام ئەمانە ڤایرۆسی تایبەتین جیاوازن لەوانەی تر جیاوازن لە ئەم شتەی تر کە ئێستا ئەیبیستین لەم پەتای کۆرۆنایە وە جیاوازە مەژر ڤایرۆسە بەڵام ئەوان ڤایرۆسەکانیان بی هەیە و سی هەیە و دی هەیە و شێوازی تری هەیە جا ئەوەی کە زۆر باوە لەو ڤایرۆسانە بی و سیە ئیحتیمالە ئەم پێشتر زەردوویی گرتبێت و هۆکارەکە ئەوە بێت، ئیحتیمالە زەردوویشی نەگرتبێت و بۆی هاتبێ ڤایرۆسەکە و هەڵگری بێت، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێت کەوا ئیتر کە ئەم نەخۆشیەی هەبوو ئەم ئیلتیهابی ڤایرۆسی جگەرەی هەبوو مەعنای ئیتر هیچی بۆ ناکرێت. جەنابت وەکو نەشتەرگەرێک چۆن کەیسێکی وات بۆ بێ حاڵەتێکی وەکو کاک یونست بۆ بێت ئەگەر ڤایرۆسیشی هەبێت چی ڕێنمایەکت هەیە بۆی؟ بەڵێ هیچ ڕێگر نییە لە نەشتەرگەری ڕێگر نییە کردن. بەڵێ. بەڵێ بێگومان نەشتەرگەریان بۆ ئەکرێ و ئێمە دایمەن ئەو نەشتەرگەریانە زۆر جار ئەخەینە کۆتا نەشتەرگەری ئەو ڕۆژە لەبەرئەوەی کەوا ئەو شوێنەی کەوا ئەو نەشتەرگەری تیا ئەکرێ زیاتر لە نەخۆشەکانی کە پاککردنەوە و تایبەتمەندی خۆی هەیە بۆ پاک ڕاگرتنی و تاقیم کردنی و هێشتنەکانی کەوا لەبەرئەوە دایمەن دانرێن لە کۆتا نەخۆشا بۆ یەکرێ یان هەنێ جار ئەگەر حاڵەتەکەی زۆر کتوپڕ نەبێ لە کۆتایی هەفتەشا بۆ یەکرێ لەبەرئەوەی کەوا ئەو ساڵەی عەمەلیاتە یان ئەو هۆڵی نەشتەرگەریە دوو جار تاقیم ئەکرێ لە دوای ئەوە ئەگینا بەس هیچ کات نەبووەتە ڕێگرەوەی کەوا یەکێک پێویستی بە نەشتەرگەری بێ لەبەرئەوە بۆی نەکرابێ. زۆر نەشتەرگەریمان کردووە، زۆر جار نەشتەرگەریە جوانکاریەکانیشمان کردووە ئێمە و ئەو نەخۆشە هەمان ڤایرەسی هەبووە. بەڵام خۆپارستنێکی تەواوەکە پزیشکەکە، ستافەکە و شوێنەکەش وەک وتمان دوایەوە پاکوخاوێنیەکی تەواوی بۆ ئەکرێت، تاقیمێکی تەواوی بۆ ئەکرێ هۆڵی نەشتەرگەریەکە و نەشتەرگەریەکەی بۆ ئەنجام ئەدرێ. ئایا ئەوە جاری وا هەیە من بیستومە ئەڵێن دوو دەستکێش لە دەست ئەکات جەراحەکە یاخود دوو گاون لەبەر ئەکات پێویست ئەکات بۆ ئەوە ئەو خۆی عەمەلیاتانە؟ خۆ پاراستن چونکە دەرزیەک ئەگەر بە دەستا بچێ سێ دەستکێش و چوار دەستکێشیشی لە دەستا بێ بەڵێ هەر هەر زیابێ خۆ تەئسیر. پاراستنەکە لە هەمووی باشترە یەک دەستکێشیش زۆر کافیە بەڵێ. بەڵام باشترە لەو کاتەیا عەینەک بەکار بهێنرێ وایە بۆی بۆ چونکە لە ڕێی پرژی خوێنەوە ئا لە پرژەی ڕێی خوێنەکەیە خوێنەوە پرژی ڕاست. خوێنەوە بچێتە ناوین ئەوە باشترینە. زۆر باشە ئێستا دوو پەیوەندی ترمان لەگەڵایە لە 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 سێسایەقەوە مینا خان بەڵێ. بەڵێ. فەرموو. وەڵای دکتۆر گیان من پرسیارێکم هەیە. بەڵێ. وەڵای ئەمە چەند سەردانی دکتۆر کەم سفرم ئاوساوە سفرم کە هیچ دکتۆرێکی ناتوانێ عەمەلیات کا ئەبێ چارەسەری چی بێ بێ تاقەتم پێی ئازاری هەیە نابێ من ئەشکێ بخۆم عەدەلێکی هەیە. ئێشەکەت لە کوێیە؟ لە سپڵم لە لای چەپم. سپڵت؟ بەڵێ ئاوساو بە قسەی یەکی نەبێ ئاوساو. ئەخ ناکە تۆ چۆن دکتۆر پێی وتووی یا سۆنەرت گرتووە چۆن زانیوتە سپڵە ئاوساوە؟ چۆن دکتۆر گیان من دیارە یانی کە ئاوا ناکەم یانی دیارە بە قسەی یەک ئەمی زوانەوەی ئەوساوە دەرچووە لە لە لای چەپم. یانی سۆنەرت گرتبوو؟ بەڵێ. سۆنەرەکە وتیان سپڵت گاوساوە؟ بەڵێ دکتۆر گیان وتی سپڵت ئاوساوە و ئەمجارە دکتۆری ناتوانێت بۆ عەمەلیاتان ئەرێ خوێنبەری گەورە بووە. ئەها بەڵێ بەڵێ. ئەی زەردوویت نەگرتووە؟ کەم خوێن نەبووی؟ نەوەڵا دکتۆر گیان تا ئێستا ئەوەمە لەگەڵ نەبووە ئیتر تاکێ سەتا هەر دکتۆرێکم لای دکتۆر عەبدولواحید چووم لای دکتۆر فاروق چووم بەلای دکتۆر سێوان چووم ئەوەی سەیتایە بەلام هەموو دکتۆرەکان چووم ئەڵێن سفرت ئاوساوە و نایتوانی تا عەمەلیاتی کەی ئیتر ناڵێم هۆکەی چی و چی نییە نازوری بەچی کردووە بێ زەحمەت مینا خان؟ گیان. نازوری نازوری دوانزەگرێ و مەعیدەت کردووە؟ نەوەڵا تا ئیتر من نازوری سورێنچک؟ ئەوانەم نەکردووە. بەڵێ نازوری نەکردووە. فەحسی خوێنی عامت نەکردووە. کردبوو چی دەرچوو بوو لە فەحسی خوێنەکەیا؟ وەڵا لە فەحسەکانا دەرچوو بەسی سفرت ئاوساو زۆر زۆریش. بەڵێ باش باشە بەسەر چاو. بەڵێ لە لە هەولێر لە هەولێرەوە دایکی میهرەبانمان لەگەڵایە بەڵێ. سلام علیکم دکتۆر. علیکم السلام فەرموو. دکتۆر وەڵا من سوکەری و زەختم هەیە. بەڵێ. پێنج جاریش دەستم عەمەلیات کرا گرێشی دەستەوە یانی ناتوانم دەستەکم سڕ ئیشم پێ ناکرێ. عەمەلیاتەکە هی کوێ کرابوو بێ زەحمەت؟ ئی دەستم ئی ئی ناو لەپی دەستم گرێ پیا دەست. بەڵێ نا کام لا چەپ یا ڕاست؟ ڕاستە. بەڵێ گرێکە پرسیار دێ لەسەری کاک لای پەنجەکانیا بوو یان لە مەچەک؟ گرێکە لە با بڵێین لە ژێر پەنجە لە کۆتایی سەرەتای پەنجەکانا بوو لە ناو لەپی دەستا یان لە مەچەکتا؟ لە ناو لەپی دەستت. بەرێ. تەمەنی بەڕێزت چەنە بێ گەر ئێستا؟ تەمەنم 79 مە. بەڵێ. ماولی 79. بەڵێ. ئیش و ئیش و کاری زۆر قورس ناکەی بە دەس؟ نەخێر. بەڵێ. بەس بکۆ دایشمیش سوکەریان بەرزە دەرزی ئەنسۆلیشی بەکار دەینم. دەرزی ئینسولین؟ بەرێ. بەڵێ. یانی چەند ساڵە شەکرەتە؟ وەڵا نۆ مانگە. نۆ مانگە شەکرەتە؟ بەرێ. بەڵێ ئەو گریانە ناردویانە کە عەمەلیات کراوە بەرێ ناردویان. چوومە هاتمە سلێمانی کە دکتۆر عەبدولواحیدیش. بەڵێ گرێیەکانیان ناردووە بۆ زەرع؟ بەرێ ناردم دەرێ هیچیش نیە ئێستاشیم بیتۆ دیس. بەڵێ گرێیەکان هیچ نییە؟ ئەڵێ هیچیش نیە ئێستاش نیمیتەوە ئێستاکە دەستەکم سڕە وەچ گرێیەکە دروست دەکا دەستم سڕ دەبی. بەڵێ بەڵێ باش باشە بەسەر چاو باشە داکی میرەبان ئێستا بەڵێ لە ڕانیەوە کاک ئارامان لەگەڵایە. ئەلو باشن؟ سەرچاو. سوپاس دەستخۆشیتان لێ دەکەم بۆ ئەم بەرنامەیە. سەلامەت بی سپاس. بەخێرهاتنی کاک دکتۆریش دەکەم. سپاست دەکەین بژیت. سپاست دەکەم بەڕێزی ئەمن تەقریبەن مانگێک دەبێ گونی لای ڕاستم ئازارم زۆر زۆرە یانی تیژایەکی تێدایە پێشتر دەوام و شتی وا نەبوو چومە خەستەخانە لە خەستەخانە کوتیان بڕۆ سۆنەر کە هەندێک فەعسیان پێ گوتم فەعسی سپێرم و فەعسی میز و خوێن و ئەوانە فەعسەکانم کردن دوێنێ سۆنەرم کردوە سۆنەرەکە پاک دەرچوو کوتیان ئەوان کوتیان لە گونی لای ڕاست هیچ کێشەی نیە بەس جار جارە ئەستور دەبێ و و بروسکیش دەکا گونی لای ڕاستم داویەتیەوە لاقم ئێستا یانی ژیانم نیە ئەوەندە چۆکم زۆر زۆر ئازاری هەیە بنی پێیەکانم هەندێک جار ڕانەکانم کوتم دەبێ ئیشی چ بێ گەر دکتۆر گیان بۆمان ڕوون کاتەوە. سوالی تر نیە لەسەری زۆر باش باش بەنسبەتی میناخانەوە لە سێ سایەق باسی کرد کەوا سپڵی پێیان وتوە سپڵی هەڵساوە سپڵی گەورە بووە و هۆکاری سپڵ گەورە بوون زۆرە لەوانە پەیوەندیان هەیە بە نەخۆشی خوێنەوە لەوانەیە پەیوەندیان هەیە بە تەلەیف الکبد یاخود liver cirrhosis یاخود بڵین پوکانەوەی جگەر یاخود با بڵین بە ڕیشاڵبوونی جگەر کە ئەمەش نەخۆشییەکە نەخۆشییەکی درێژخایەنە. هۆکاری تر زۆرن لەوانەیە پەیوەندی هەندێ هۆکاری هەوکردن هەبێت، هەندێ هۆکاری تر هەبێت کەوا پەیوەندی هەبێت بەو دەمارەی کە خوێن ئەبات بۆ سپڵی. بەس لەواچێ ئەوەی کە پێیان وتبێت پەیوەندی بەوەوە هەبێت کە دەماری بێت وەکو باسێک لە یاخود neck vein thrombosis بێ حاڵەتێکی وایە بەلو ئەوە ئەوە زۆر ئەو حاڵەتە دروست ناکات بەو شێوەیە. بەهەرحاڵ بەدواداچوون ئەوێت چەند چەندین دکتۆری نەش پسپۆڕی بەڕێزی دیوە و ئەبێت نازوریش بە ڕێی من یەکێکە لەو شتانەی کە پێویستە ئەگەر هات و دەرچوو کەوا لە سورێنچکیە یا لە گەدەیە دەوالی هەبێت ئەوە معنایە پەیوەندی بە جگەریەوە لە هۆی جگەرەوە بۆتە هۆی سپڵەکەی بەهەڵسێت بەهەر حاڵ پێویستی بە چەندین پشکنینی تر هەیە لەوانەیە بۆی کەوا دەرکەوێت سەبەبەکە لە چیە ئینجا دوای قەرار بدرێت ئایا جاری وا هەیە پێویستی بە عەمەلیات دەبێت سپڵەکە دەرهێنیت هەندێک نەخۆشی تر هەیە وەکو لیمفۆما و نەخۆشی تر هەیە ئەوانە ئەوانە بەدواداچوونیان نەوێت و بە ڕاستیەکەی یەکەم شت ئەوەیە تەشخیص کرێت بۆ گەورە بووە ئینجا دوایەوە بەلای عیلاجی وایە بڕی هۆسی هۆی هۆی گەورەبوونەکەی چییە ئینجا پێویستەکە سپڵەکە لا ببرێ یان نا بە نسبەتی دایکی میرەبانەوە لە هەولێرەوە دەرچوو نۆ مانگە خۆی شەکرەی هەیە ئینسولین بەکارهێنێت بەڵام لە هەمان کاتیشا کێشەیەکی هەبوو لەسەر ناحیەی گرێکان بەڵێ گرێکە کە لە دەستیا بووە بەڵام ئەڵێ زەرعیش کراوە چەندە نەشتەرگەری بۆ کراوە بەڵام پاک لەوەچە پاک دەرچوو بێت لەوانەیە ئەمە زیاتر فایبرۆما بێت یان شتێکی وا. بێگومان خۆی بینینی باشترین شتە چکە هەر ئاوا ناتوانین بکەین بینینی ئەو نەخۆشە باشترینە و گرێکانی بزانین ئەم گریانە چۆنە چکە زۆر گرێ هەیە ڕۆک بەڕێزت وتت لیمفۆما بێت یان شتێکی کە هەیە بۆ نمونە هەر ڕەقبوونی ئەو دەمارانەی جوڵەیە دیپتران کۆنتراکچەری پێ ئەوترێ ئەویش هەر لێرە ناتوانرێت ئەکرێتەوە بۆی هەیە هەڵیش باتەوە جارێکی کەش دروست بێتەوە هەمان شێوە ئەو گرێیانە وەکو گرێیە بەڵام کرژبوونی زیاتر ژێکە با بڵێین دەمارەکانی جوڵەیە ژێکانی جوڵەی ماسولکەکانە ئەم هینانە لا ئەبرێ پاکەکرێتەوە و پاشان بۆی هەیە جارێکی کەش دروست بێتەوە هۆکارەکەی ئەمانە بەس بینینی باشترینە. باشترە و زەرعەکەشی ببینرێت. کاک ئارام لە ڕانیەوە باسی کرد وتی من کێشەیەکم هەیە لە تورەکەی گونیای هێلکەی ڕێنمایەکت ئەگەر هەبێ وەکو دکتۆرێکی نەشتەرگەر بۆی. وەڵاهی ئەوە با کێشە باشترە پسپۆڕی خۆی بیبینێت. بەڵێ. ئەوە سۆنەری حەتمەن سۆنەری هەبێت. سۆنەرەکە زۆر سۆنەرە بێ بکرێت. یەکلاییە کاتەوە بەڵێ کەوا ئەگەر سۆنەری کردبێت جیاوازە لەوەی کەوا. با بڵێین دەمارەکانی خوێنی بەڵێ. گەورە بووبێت کشانی تیا بووبێت نەشتەرگەریەکانیشی ئاسانە بۆ یەکەن بەڵام پسپۆڕی خۆی باشترە لەوە کەوا زۆرینی بۆ بکات بەڵام لە هەر کاتێکا لەمانە هەڵواسین باشترینە بۆیان یانی زۆر با بڵێین جلی ژێرەوەیان زۆر شۆڕ نەبێ زۆر شل نەبێ هەڵواسین بێت تون و تۆڵتر بێ بۆ ئەمانە. زۆر سوودی لێ ئەبینن کەوا ئازاریان هەیە و یان ئەو دەمارانەیان کشانی تیایە کەوا بێتە هۆی گەورەبوونی و ئازاریش دروست دەکا. هەڵواسین یەکێکە لە چارەسەرە باشەکان تاوەکو بە پسپۆڕی خۆی چارەسەری بۆ بکا. زۆر باشە کاک دکتۆر وەکو ڕێنماییەکت بۆ ئەو نەخۆشانەی کە سوتاویان هەبوو یانی لە لای ئێوە ئێوە چۆن لەسەر زۆرتر لە خەستخانە مابوونەوە ئەمانە وایە؟ بەڵێ. بۆ ئەوەی ئەمانە ئایا قابیلیەتی ئەویان هەبوو بە کۆرۆنا هەوکردن بەرجەستە بن یاخود چۆنە ئەمان چیتان بۆ کردبوون ئەم بەڵێ ماوەیە؟ ئێمە زۆر ترسی ئەوەمان هەبوو چونکە ئەو نەخۆشانەی سووتان ئەوانەی کە لە نەخۆشخانە ئەمێننەوە لە گەورە ساڵانە لە سەروو 15% ی جەستەی یان بۆ لە سەروو بیستی جەستەی 20% ی جەستەی کە ئەسووتێ داخڵ ئەکرێ ئەمانەش بە لایەنی کەمەوە نزیکەی مانگێک ئەمێننەوە لە نەخۆشخانە هەر نەخۆشێک. وایە زۆریان ئەمێننەوە فەترەیەکی زۆر بەڵێ. ئەمێننەوە فەترەیەکی زۆر ترسی ئەوە هەیە ئینجا لەوەی کەوا زۆریش ئەمێننەوە هاتوچۆشیان هاتوچۆی خەڵکی کەش زۆر ئەبێ بۆ لایان وایە. چونکە نەخۆشێک ئەگەر دوو ڕۆژ سێ ڕۆژ بمێنێتەوە لە نەخۆشخانە کەمتر خەڵک یە بۆ لای وەک لەوەی کەوا مانگێک لە نەخۆشخانە ڕاست. بێ ئەمە وا ئەکا کەسوکارێکی زۆر بێ بۆ لای و خەڵکێکی زۆر بێ بۆ لای ئەمە کێشەی بۆ ئێمە دروست کرد بەڵام ئێمە لەو کاتەیا تەنها یەک نەخۆشمان هەبوو گومانمان لێ ئەکرد کە لە لەو کاتە لە دەربەنیخانەوە هاتبوو بەڵێ. ئەوە بوو لە دەربەنیخانیش تۆزێک ئەو بڵاوبوونەوە فەترەیە بووە. هەبوو لە فەترەیا و ئێمە گومانمان لەو نەخۆشە کرد کەوا تای هەبوو لەگەڵیشا کۆکەی هەبوو تیمەکان خۆشبەختانە هاتن فەحسیان کرد و و ئێمە جیامان کردەوە هەر نەخۆشە ژوورێکی ئەو نەخۆشە ژووری تایبەتی درایە و هەموو شتێکی بۆ کرا تا نەتیجەی فەحسەکەی گەڕایەوە نێگەتیڤ بوو خۆشبەختانە نێگەتیڤ بوو خۆشبەختانە زۆر نێگەتیڤ باشە بوو هیچ کێشەی نەبوو زۆر باشە ئەوانەشمانی دەستت کرد خۆش بێت دەستت بەڵێ. خۆش بێت کاک دکتۆر دوا پەیوەندیمان لەگەڵ کاک ئازاد لە سلێمانیەوە بەڵێ. ئەم کاتەتان باش. سەرچاو کاک ئازاد. دکتۆر گیان دەست خۆشی بەرنامەکەتان لێ ئەکەم. زۆر سوپاس. سوپاست دەکەم. بژی زۆر سوپاس مەمنون من بە کورتی بڵێین پانزە ساڵ 20 ساڵێک ئەبێ عەمەلیات کراوم ئی دوانزە گرێم بەڵێ. ئینجا غازاتم هەیە بەڵێ. غازاتەکە ئیزعاجی کردووم زۆر جار ئەوە چاری چیە؟ بەڵێ خۆی نازورێ بۆ کرابوو تەبعەن پێش عەمەلیاتەکە. بەڵێ زوو زوو عەمەلیات کرام ئیلتیهابی دوانزەگرێ بوو. بەڵێ وایە بە دەوری 17 ساڵێک ئەبێ کراوم. بەڵێ بەڵێ بەس غازاتم پرسیارت هەیە بۆی کە هەیە غازاتەکە ئەوەنەی ئیزعاج دەکا. بەڵێ وایە ڕاستە ئەمە تازە تووشت بووە یان هەر دەمێکە لە دوای عەمەلیاتەکەوە وایت؟ وەڵاهی ئیتر ئەوە دەوری دوو سێ ساڵێکە ئەو غازاتەم کەم بۆتەوە. بەڵێ ئەی نازوری تازەت نەکردۆتەوە سۆنەرت نا نەکردوە؟ وەڵا نەچوم بەس هیچ هیچ سفاتێکم نیە هیچ یانی شتێکی بەڵێ خراپ نیە بڵێم وایە. بەس تەنها ئەوەنەی کە غازاتەکە هەیە. وایە پەیوەندی باوەڕ جاری ناکەم بە واشە نەشتەرگەریەکەوە ئا. هەبێت زیاتر ئەمە لەوە تەشەنوجی قۆڵۆنە ناچێ ئەمە حاڵەتەی خواردن. ئێستا بەڵێ پێڵێن تەشەنوجی قۆڵۆن زیاتر ئەگەر وابێت ئەگەر پیسایەکەت خوێنی نەبێت ئەگەر کێشت دانەبەزیبێت، ئەگەر خواردنت باش بێت، ئەم هیچ نیشان. هیچ هیچ سفاتێکی نیە دکتۆر تەواو گیان هیچ ئا هیچ. یەعنی قەیناکە بڵێن کێشت دانەبەزیوە؟ نا. خواردنت باشە؟ جۆری خواردنەکەم ئارە وەڵا وایە. چاک چاک ئەخۆم. وەڵا جۆری خواردنەکە لەوانەیە پەیوەندی هەبێ پێوەی جۆری خواردنەکەت بەڵێ باشە ئێستا جواب بێنەوە ئێمە لەوانەیە پەیوەندی هەیە بە جۆری خواردنەوە ئەمە پێی ئەڵێن تەشەنوجی قۆڵۆن یاخود نەسرەوتی یاخود هەستیاری قۆڵۆنی پێڵێن و جارێکی پێشوو لە بەرنامەیەکی ترا باسمان کرد کە ئەمە حاڵەتێکە ترسی نییە بەڵام ئەوەیە قەلەقیەکە ئەو کەسە وای لەکات ئیزعاج بێت غازاتەی هەیە لە ناو کۆمەڵێکا دانیشێت لەوانەیە دەنگ بێت لە سکیەوە قۆڕەقۆڕ بکات یاخود شتێکی وا ئەمە پەیوەندی بە ڕێی من پەیوەندی نییە زۆر بە دوانزە گرێکەیەوە پەیوەندی هەیە بە دەمارەوە کە لە مێشکەوە یەت قەلەقی بۆ دروست دەکات ئەو حاڵەتانە قۆڵۆن ئەگرێتەوە کۆئەندامی هەرس یەکێکە لەو کۆئەندامەی کە زۆر هەستیارە بە دەمار و بە قەلەقیەوە قەلەق بی لەوانەیە سکت بچێ قەلەق بی لەوانەیە قۆڕەقۆڕ دروست کا ناو سکت ئەوانە ئەوانە پەیوەندی پێوەی هەیە لەبەرئەوە باشتر وایە بەدوادچوونێ بکات ئەگەر نازوری کردەوە هی تازە هیچ تیا نەبوو سۆنەر هیچ تیا نەبوو مانایە ترسی نییە و پەیوەندی بە قۆڵۆن هەیە پەیوەندی بە خواردنەکانیەوە هەیە پەیوەندی هەیە بە هەستیاری ئەو کەسەوە و ئەبێ ئەو خواردنانەی کە زۆر حاڵاتی غازات و ئەوانە دروست دەکات کەمی کاتەوە و ئەوانەی خواردنەکانی پەقلەمەنیەکان و ئەو شێوازانی تر و ئەبێ ئەم فترەیەش حەتمەن کە زۆر لە ماڵەوە بیت ئەو حاڵەتانەش دروست ئەبێت بەهۆی ئەوەی کەوا کەمی بارودۆخەکە جوڵە. بەعام وای لێهاتووە جۆرێک لەو هەستیاریە دروست دەکات. کاک دکتۆر ئێمە لە کۆتایی بەرنامەکە زۆر سوپاست دەکەین بۆ ئامادەبوونت لەم بەرنامەیە و بۆ وەڵامدانەوەت بۆ پرسیارەکان. بینەرانی بەڕێز بەم شێوازە هاتینە کۆتایی هەڵقەیەکی تری بەرنامەی کلینیک. هیوادارم بەسوود بێ بۆ ئێوەی بەڕێز و هەر لە خۆشیا بن و ساغ و سەلامەت بن. شەوتان شاد.